لەبەرئەوە ئەو برا بەڕێزانەش کە لە زیندانن و ئەشزانم کە وایە لێشیان قبوڵ نەکەن، ئەشزانم تەئسیری دوای هی ئێران خراپترە بێ، چونکە ئێران ئەوان تەشجیع ئەکا، ئێران مەجال بۆ ئەوان زۆرتر ئەکاتەوە، ئێران ئیختلافەکە گەورەتر ئەکاتەوە، ئێران لوغمی وەکو ئەم تەکفیرەی دەست نەکەوتووە. ئێران ئەوەندە پێی خۆشحاڵە، ئەوەندە پێی خۆشحاڵە لە هەر شوێنێک پەیا بووبێ تەشجیعی کردووە بە غێر موباشر. لەبەرئەوە لە دووز هەیە لە کەرکوکیش هەیە. نەک هەر لە ناو مووسڵ و لە شام و لەو شوێنان، ئەوە لە شام لە یەمەن لەو شوێنان هەر تەکفیریەکی دەست کەوێت لە شوێنێک تەشجیعێکە بە غێر مباشر ئیمکانێتی بۆ خاتە بەردەست. ئێران دەعمی ڕەئیسی ئەم شتە ئەکا بە غێر مباشر چونکە ناشڵێن بە مباشر ئەوان تەکفیری ئێرانیش ئەکەنەوە جا چ تەسیرێکی جا کابرای عوسمان شەفیقی چەمچەماڵی سەد جار بڵێ ئێران مشریکە چ تەسیری هەیە؟ بەڵام ئەمە چوار سونی هەڵخەڵەتێنێ و چوار سونیەکە بڵێ وەڵا فڵان کەس کافرە با بیکوژین. ئێ ئێران ئەمەیەوێ ئەم سونیە سونیەکی تر بکوژێ و بەدەستی خۆی. ئێران هەردووکیان ئەو کاتە ئەمانیش ئەگرێ و ئیعدامیان ئەکا ئەڵێ لەبەرەوەی نەفسێکی کەسێکی ئێرانیان کوشتووە و لەبەرەوە کوژرێنەوە. هەروەکو بینیمان خۆ هەندێک لەو برایانەی کە ئیعدام کران بە سەبەبی ئەوە ئیعدام کران کە مەلایەکیان کوشتبوو. ئەنجا ئەم برایانە عەزیزانی من یعنی زۆر سەیرە سبحان اللە کابرا لە مەریوان بوو تۆ وەرە بڕۆی بەیانیان نان بدزی لە نانەوخانەیەک کە سۆفیە. بابە ڕزقی لەسەر ئەم نانەیە کە چێڵاوە موشریکە ماڵی حەڵاڵە هەر باشە کە ژنەکەی نەبردووە. ئەمانە بەڕاستی لوغمی ئێرانن ئەم برا ئەشکەوتیانەمان.